سلام هاوران لە ڤیدیۆم جاردا باز لە دروستکردنی بۆردێکی تریفێسی پازدە ئەسپ دەکەین. سەرتا پێویستمان بە بۆردێکی لەو قیاسەیە چل بە شێز بباشە و هەروەها پێویستمان بە مێنێکی شێستووی ئەمپێری سێ خەت دەبێ. لەگەر چوار کنێشەران ئەو شینە بۆ ڕەنج ساردەکەی و سێش بۆ کێبڵی خەتاسکەریەکە و ڕەنگێک بێ دەبێ. و هەروەها پێویستمان بە فێس فیلەرێک و ئۆڤەرلۆدێکی ئەلکترۆنی دەبێ. و هەروەها پێویستمان بە سویچێکی ئۆن ئۆف دەبێ. و هەروەها سێ گلۆب ئیشارەشمان دەوێ بۆ فەحسی ڤۆڵتی و ئەمپێر و ئیشارە. و هەروەها پێویستمان بە کۆنداکتەری لەو شێوەیە دەبێ سێ خەت بێ. ئەو کۆنداکتەرە چەندە زیادە بۆ ئەو قوتاسەی، بەڵام صاحبەکەی داوای کرد بۆ شتێکی گەورە و باشە بۆ دابنێن، یان شتێکی مزبووتی بۆ بەدارەبنین، کێشەی پارە نیە. هاوڕێیان ئێستا ئەوەمان بەستا کۆنداکتەرەکە. ڤیدایە یەکەمیش کە کردیتمان سێ گەرمەکە ئێس ئار تێکە، هەر سێ گەرمی ڕەیسێکە دەیهێنین یەکسەر لێرە لە هەر سێ خەت کۆنداکتەرەکەی دێن. ڕاستەوخۆ دایرەکت هەر سێ گەرمەکە بۆ ئێرە. لێرەشەو هەر سێ چوەر دەگرینەوە بەناو ئەو کەڤەرەی دەیهێنین بەناو ئەو ئۆڤەرلۆتەی دەبێ. هەر سێ گەرمەکار یەکە و بەکنی خۆی بەناو ئۆڤەرلۆتەی بێ و لێرە لەو سێ کنێشەرەی دێن یەکسەر ڕاستەوخۆ بۆ قوتاسەکەی دەڕوات. واتا چمان کرد سێ گەرمەکە ئێس ئار تی ڕاستەوخۆ هات بۆ سەر کۆنداکتەرەکە. لە کۆنداکتەرەکەەوە لێمان وەرگرتەوە بەناو ئۆڤەرلۆتەکە دەڕوات و یەکسەر لەو سێ کنێشەرەی دێن و بۆ قوتاسەکە. ئێستاش هاوڕێیان گەرمی یەکەم لە کۆنداکتەرەکە وەردەگرینەوە. دەهێنین بەناو ئۆڤەرلۆدەکە. یەکسەر بۆ خەتی دەرچوو. گەرمی یەکەم، گەرمی دووەم و سێمیش بامان شەوە لێرە وەردەگرین بەناو ئۆڤەرلۆدەکەی دێ و بۆ دەرچوون. هاوڕێیان ئەو جارەش فێس فیلەرەکەمان لێرە بەستا ئەو فێس فیلەرەکەیە. پێویستمان بە هەر سێ گەرمەکەیە ئێس ئار تێکە، هەر سێ گەرمەکە سەر و خەتە چلێ وەردەگرین لە ڕەقەم سێ و چوار و پێنج، هەر یەکە و گەرمە چلێ دێن. پێویستە باوەڕی بارێک بێنین هەر سێ گەرمەکە ئێس ئار تێکە سەر و خەتە چەند لێ وەردەگرین و ڕەقەم سێ و چوار و پێنج سەر و گەرمە چلێ دێن. هاوڕێیانەوە سێ گەرمەکەمان سەر و خەتێک وەرگرت بۆ فێس فیلەرەکەی لە ڕەقەم سێ و چوار و پێنج مەدە. ئەو جارەیان لە ڕەقەم سێوە خەتێک وەردەگرین دێنین لە ڕەقەم یەکی دێن. دوایوی لە ڕەقەم هەشتە و ئەو ڕەقەم هەشتە ئەویان خەتەچکە وەردەگرین دێن لە ڕەقەم نەوت پێنجی ئەو ئۆڤەرلۆدە دێن لەو نەوت پێنجە دێن. هاوڕێیان وەچی گوتمان لە ڕەقەم سێ و خەتەکمان وەرگرتامانە ڕەقەم یەکی، لە ڕەقەم هەشتە گوتمان خەتەچی وەردەگرین دێنە سەر ئۆڤەرلۆدەکەی لە ڕەقەم نەوت پێنجی دێن. و هەروەها لە ڕەقەم نەوت شەشی ئۆڤەرلۆدەکەەوە نەوت شەشەوە خەتەک وەردەگرین بۆ دەرکەی سندۆخەکەی لە سویچەکەی دێن. لە سویچەکەەوە وەری دەگرینەوە لە یەکی کۆنداکتەرەکەی دێن، یەکی کۆنداکتەرەکە. و هەروەها خەتێکی سارد دێنین ساردەک وەردەگرین لێرەوە، ساردەکە وەردەگرین دەیهێنین لە
ال2 او اوفرلودد دین ل ال2 ل ال2 وری دگرینو بوستر هر سه گلوب اشاره تکی اشاره تی فولت امپیر کل هر سه گلوب پکی دینو وری دگرینو دینین ل ای2 کنداکتر کی دینو زارا هاورا نو کو باس ما کل سر دکما لیرو ور کرد سر دکما سر دکما لیرو ور کرد هنا من ل ال2 ماندا ل ال2 اوورلود اکی ل ال2 اوور مان کرد سر دکما تی بو سر گلو فاکس کان دیدین گلو کی کوم ل گلو کی کوم دیدین کوم ل کوم ور دگین بو سیم ل سیم ور دگین بو فارم ل فارم ور دگین او او خط دی رگ بو سر ایچ کنداکتر اکی ز ایک بیان ایدو فرق نکا اما لا ايك ما داو واروا لا اوفرلود اكي لا رقم 96 خال 96 خطك وردكين دي هنين بوستر سويت سويت اون او فكي لا رقم 60 ولا رقم 4 وردك لينو خطك ديت وستر اي يت اي دوي كونداكتر اكي او بو فكرنو جانويتي هاورا انا خطكش ما وركد لا 96 هو بس اون ده دي تو باسي كم ل نوت بينز شو خطج باريك خطج كدينا يل يجي اوفرلود اكي باتا يل يجي اوفرلود كي لغا نوت بينز تبي كونداك بكم لي تشدين ل نوت شو شو خطج ور ده جرين دي هنين ل رقم سواري سويتش دي سويتش اون اوفر ل رقم سواري ده جرين او دي بين سر اي دوي كونداك تر اكي او اون اوفر استا بور ده كلا كوتاي ده تو بو گلوب کان شمان بستا فاکس امپیر ولتی که تا است زور زور مزبوط است پیچ زمان بود دنوا است پیچ زمان بود دنوا اون اوفا است گلوبش فاکسیار است گلوب سوزا فاکسیار س گرما که با امپیر با ولتی ها است یورش اشاره تکر باه هاوریان بوده که تو با اشیو دوان تامپیبرم اوفس فیلر او اوورلوتا او اوورلوتا سه دکمه یه تیز تایم لودو رسته که او یکم لسر بیت سرکه من دانه وکه دابزه پاش بیت سرکن لید ده تو او دوم امپیر یکه یه اما لسر 25 امپیر من دانه وکه فیزی 25 امپیر لو پوتی زیادر بوب چه داده بزه اوشن ای لدانه و کتی ای اشکرنی بدایه تی لسر ده ترکمان دانه و اوشن او فیس فیلره او سه گلوپا ار ایس تی هر گلوپا چند پی بی یعنی او گرما یعن ضعیفا یعن قطعه او گلوپا زردش که ایش بکا و اتا یک لگرما کن عکس بی تو اگر او گلوپا سوزش پی بی یعنی تو او ایش خویده که او مضبوطه او دکمه یعنی او فولتی که لسر 365 بندانه و لسر 365 بیت خواره داره بازه اواج لیدانه و که تیلستر شش مندانه و شش چرکن لید داتو